بیرکاریی پۆلی دەیەمی وێژەیی، کتێبی بیرکاری بۆ هەمووان، لاپەڕە 15. پرسیاری 94 یان پێشی 94، 93. پرسیاری 93، ئەو لاسەنگە هەیە لای چەپ و لای ڕاست. لای ڕاست گەورەترە لە لای چەپ یان یەکسانە بە، وەکو دەبینین گەورەترە یان یەکسانە بە، چونکە ئەو لاسەنگە ئێکسەکەی پلەی یەکە، واتە دووجان نییە، سێجان نییە. کەواتە ئاسانترین شت ئەوەیە ئێکسەکان لەلایەک بی، ئەوانەی ئێکسیان لەگەڵ نییە لەلایەک بی، ئەوجا ئەو لایە کامەیە کێشە نییە. بەڵام لێرە تۆزەک باشترە ئێکسەکان لەلای چەپ بن، چونکە ئەو ئێکسەی ئێرە هێمایەکەی کەمە، لە کاتی کردنەوەی کەوانەکە هێمای ئێکسەکە کەمە، کەواتە بچیتە ئەو لای باشترە، چونکە ئەگەر ئەو ئێکسەی بینمە ئەو لایە ئەویش دەبیتە کەم. زۆر ئاسان نییە ئێکسەکان هاوکۆڵکەکەیان کەم بی. بەڵام پێشی ئەوەی ئەو گواستنەوەی بکەم ئەو دوو کەوانانە دەکرێنەوە. کەواتە ئەوها لە کاتی کردنەوەی کەوانەکە 9 ئێکس کۆ 21 کەم 12 گچکەترە لە یان یەکسانە بە 8 کەم نیو ئێکس کەم 9. ئەوجا ئێستا ئەمن تەنیا ئەو کەم نیو ئێکسەی دەینمە ئەو لایە و ئەو دوو ژمارانەش دەینمە لای دەستی ڕاست. 9 ئێکس کۆی دەکەمەوە لەگەڵ نیو ئێکس یەکسان دەبی بە 9 و نیو. 9 و نیو ئێکس، لێرە ئەو ئێکسە جاران نییە بەڵکو ئێکسە کە جاران و لێکدان و ئێکس وەکو یەکە. تۆزەک بە من شتەکی زۆر زۆر باش نییە، دەبوایە هێمایەکی تکە هەڵبژێردرێ و ئەو هێمایە لێرە لە جیاتی فاریزەی ئەو خاڵە فاریزە با باشتر بوو، بەڵام وابزانم ئەوها دروست دەکەن لە کوردستان. لایەکەی دیش 8 کەم 9 یەکسانە بە کەم 1 کۆ 21 دەبیتە کەم 21 کەم 12 یەکسان دەبی بە کۆ 12. ئەوجا ئێستا هەمویان ئەوانە کە لێک دەدەم لەگەڵ یەک یەکسان دەبی بە کەم 10. لەو لایەش ئەمن 9 و نیوم هەیە، ئەو 9 و نیوە بە کەلک نایە لە تەنیشت ئێکسی بی، لە کاتی شیکاری هاوکێشە پێویستە ئەو 9 و نیوە بڕوا ببیتە یەک. کو دەبیتە یەک؟ ئەگەر هاتوو هەردوو لای لاسەنگ دابەشی 9 و نیوی کرا، کە دابەش دەکرێت لێرە دەبیتە یەک، یەک ئێکس گچکەترە لە یان یەکسانە بە 10 دابەش 9 و نیو، کەمەکە وەکو خۆی دێتە خوارێ، وەڵامەکە یەکسانە بە یەک فاریزە 0.5. کەواتە ئێکس گچکەترە یان یەکسانە بە یەک فاریزە 0.5. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری 94، لێرە دیسان ئەو کەوانەیە دەکرێتەوە و ئەو ژمارەیە کە بە تەنەیە لێرەش ئەو ژمارەیە دەچیتە لایەکەی دیکە، ئێکسیش بە تەنەیە لە لایەکە. بەڵام لێرە ئەمن با جارێ ئەو هەچای کەم بزانین چ کێشەکمان دێتە پێش. لە کاتی کردنەوەی کەوانە ئەوهای لێ هات کەم سێ لە چاری ئێکس کەم 10 و کەم 13. ئەوجا ئەمن ئەو جارەی ئەو دوو ژمارانە دەبەمە دەستی ڕاست، کە دەیان بەمە دەستی ڕاست دەبنە کۆ، لێرەش بە کەم ئێکسەکە مایەوە. ئێستا ئەمن دەبی هیچ نە کەمم هەبی نە 4 لەسەر 3 لە تەنیشت ئێکسی هەم بی. کەواتە نابی هاوکۆڵکەی x ی نە کەم بی نە هیچ ژمارەک بی بێجگە لە یەک. هەتا نەمینێ ئەو ژمارەیە دەبی ئەمن هەردوو لای لاسەنگەکەی دابەشی کەم چار دابەش سێی بکەم. چونکە لێرە کەرتە لە کاتی دابەشکردنی بەسەر هەر ژمارەیەک بەسەر کەرت وەکو ئەوەی وایە لێکی دەم لەگەڵ وەرگێڕانی ئەو کەرتە سەرەوژێری ئەو کەرتە وەکو ئەوەی وایە ئەمن 21ی لێک بدەم لەگەڵ سێ لە چار کەرتەکەی سەرەوژێر دەکەم چونکە هەمان شتە. کەمەکەش لە چێ بینوسم هیچ کێشە نیە لێرە بینوسم لە ژێرەوە بینوسم لە تەنیشتێ ئەوە هیچ کێشە نیە چونکە یەک کەمم هەیە ئەو کەمە هەر دەمینێ لە کاتی دابەش و لە کاتی لێکدان بەڵام شتەشکە هەیە ئەو زۆر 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 گرنگە لە کاتی لاسەنگ ئەگەر هاتوو لاسەنگەکەم هەردوولا دابەشی کەم کرد یان لێکم دا لەگەڵ کەم دەبی ئەمن هێمایەکە بیگۆڕم ئەگەر ئەوها بوو ئەوهای لێ بێ یان ئەگەر بە خۆشی ئەوها بوو بە پێچەوانە دەبی بیگۆڕم ئەوا ئەو ڕێسایە هەیە دەنا تێک دەچی لاسەنگەکە. کەواتە لێرە ئەمن بیرم کردەوە دەبی ئەوها بکەم پاشان تەمەشا دەکەم 23 ی لێک دەدەم لەگەڵ سێ یەکسانە بە 69 چارەکەش وەکو خۆی دەمینێتەوە ئەگەر بمەوێ 69 ی دابەشی چاری دەکەم و دەیکەمە ژمارەی دەی ئەگەر نا هەر ئەوها دەیهێڵمەوە ناتوانم دابەشی نە دووی بکەم نە ڕەنگە دابەشی هیچ ناکرێ کۆڵکەی هاوبەش نیە لە مابەینی 69 و چار. ئەگەر هاتوون لە بیرم بچی ئەمن هێمای ئەو هێمای بگۆڕم کەواتە باشتر وایە ئەمن لێرە هەر لێرە لە هەنگاوی دووەم لە جیاتی ئەو دوو ژمارانە ببەمە لای دەستی ڕاست ئەو ژمارە ئەو ڕادەی ببەمە دەستی ڕاست هەتا ڕادەکە ببیتە کۆ ئەوها هەتا ئیشەکەم ئاسان بی. بزانم لە چێ ئەوهام کردیە ئایا ئەوهام کردیە یان نا؟ وام کردیە لێرە وەکو تەمەشا دەکەین ئەو ڕادەیە هاتە ئێرە بووە کۆ کەم 23 کەش لێرە ماوە ئەوجە هەردوو لای دابەشی چار لە سێی دەکەم وەکو دەبینین x ەکە هاتە ئێرە ئیدی پێویستی نەکرد ئەمن بیر بکەمەوە لە گۆڕینی هێما هەمان شتە x گەورەترە لە کەم 69 دابەش چار لێرەش هەروابوو x گەورەترە لە کەم 69 دابەش چار گرنگ ئەوەیە خینەوەکە وەکو یەکە ئەوجە x لە کامە لای بوو ئەوە کێشە نیە ئەگەر x م هینا ئەو لایە بێ گومان دەبی ئەمن هەمیشە هێمایەکە لایەکەی کە کرایتەوە بەرامبەری ژمارە گەورەکەیە هەمیشە ئەوهایە. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری پرسیاری تەواو بووین ئیدی ئێستا دێمە لای لێکیان بدە 95 لێکی بدەم لەگەڵ 95 ئەو دوو کەوانەیە لێک بدەم لە کاتی لێکدانی دوو کەوانە زۆر زۆر ئاسانە ڕادە یەکەم لێک دەدرێ لەگەڵ هەردوو ڕادەکەی کەوانەکەی دی، ڕادەی دووەمیش لێک دەدرێ لەگەڵ هەردووکیان. لە هەنگاوی دووەم ڕادە لێکچووەکان کۆ دەکرێنەوە یان لێ دەردەکرێن و هەتا ئەو کاتەی ڕادەکان هیچیان لەیەک ناچن ئەوجا دەکاتە ئەنجامی لێکدانەکە. ئەمن لە چێ لێکم دایە ڕەنگە لێرە لێکم داوی. ڕەنگە نا بزانم لێرە لێکم دایە یان نا. لێکدانەکەم لە چێ دروست کرد؟ دییە. دەتوانم لێرە دروستی کەم، دروستم نەکردیە دیارە یان نەمایە، دروستم کردیە و نەمایە. سێ ئێکس دەتوانم لێرە دروستی کەم، سێ ئێکس لێکی بدەم لەگەڵ کەم ئێکس یەکسان دەبی بە کەم سێ ئێکس تواند و سێ ئێکس لێکی بدەم لەگەڵ کەم پێنج یەکسانە بە کەم 15 ئێکس و چار لێکی بدەم لەگەڵ کەم ئێکس یەکسانە بە کەم چار ئێکس و چار لێکی بدەم لەگەڵ کەم پێنج یەکسانە بە کەم 20. ئەوجا ئەو دوو ڕادە پێک دەچن، ئەو ڕادەی هەر وەکو خۆی دەنووسرێتەوە، ئەو ڕادەی وەکو خۆی دەنووسرێتەوە، ئەو دوو ڕادانە کە پێک دەچن یەکسان دەبی بە 19 ئێکس، بە سۆریش دەبا بمنووسی بە. ئەوهای لێ دێ تەواو دەبی. پاشی پرسیاری ئێرە پرسیاری 96 لێکدانەکە ئەوهایە، دوو لێک دەدرێ لەگەڵ ئێرە، دوو دیسان لێک دەدرێ لەگەڵ ئێرە، نۆیەکە لێک دەدرێ لەگەڵ ئێرە، دیسان نۆیەکە لێک دەدرێ لەگەر ئێرە، ئەو دوو ڕادانە پێک دەچن و ئەوهای لێ دێ، ئەو ڕادەیە و ئەو ڕادەیە و ئەو ڕادەیە. زۆر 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 ئاسانە، تەنیا پەلە پەل نابی بکەم هەتا هێمایەکان لێم تێک نەچی. لێرە کەم هەیە، لێرە کەم هەیە، دەبیتە کۆ، پێویست ناکا بنووسم. پاشان ئێرەش هەمان شت، ئەو ڕادەیە لێکی دەم لەگەڵ ئەو ڕادەیە یەکسانە بە ئەو ڕادەیە، ئەنجامی لێکدان. پاشان هەمان ڕادە لێکی دەم لەگەڵ کەم دوو یەکسانە بە کەم پێنج لە چاری ئێکس و وەکو دەبینین ئەوجە پاشان ئەو دوو ڕادەیە کە پێک دەچن کۆ دەکرێنەوە و هێمایەکەشیان کەمە. کو کۆیان دەکەینەوە ئەو دوو ڕادەیە ئەوها لێرە وەکو ئەمن کۆم کرد تۆ ژێرەکانیان دەکەمە یەک، یەکەکیان ژێرەی سێیە ئەوی دی ژێرەی چارە، هەردووکیان دەکەمە 12. سەرەو ژێرەی هەر ڕێژەک لێرە لێکی دەم لەگەڵ سێ، لێرە لێکی دەم لەگەڵ چار، ئەوجە پاشان ئەوهای لێ دێ ژمارەکە دەبیتە کەم یەک و 11 لە 12 ئێکس. ئەوە یەک لە ڕادەکانە، ڕادەکەی دیش ئەوەیە، ڕادەکەی دیش ئەو نیوەیە، چونکە یەک لە چار لێکی بدەم لەگەڵ دوو یەکسانە بە نیو. ئەوە تەواو بووم لەو پرسیارانە. ئێستا بزانم ئەگەر کرا ئەم بڕە دوو جایانە شیتەڵ بکە، بزانم لە چێ شیتەڵم کردیە ئەو بڕە دوو جایانە. ئەو بڕە دوو جایانە لێرە 98، لێرە ئەو ڕادەیە دوو جایە، ئەو ڕادەیەش دوو جایە، لە مابەینیشیان کەم هەیە، کەواتە زۆر زۆر باشە. چ دەکەم؟ دوو کەوانەی دەکەمەوە، ڕادەی یەکەم یەکەکیان دەنووسم لێرە، یەکیان دەنووسم لێرە، ڕادەی دووەم چار یەکسانە بە دوو جاران دوو، یەک لە یەکەک کەم یەکەک کۆ لە مابەینیان. ئەوجە پاشان تۆزەک ئاسانکاری دەکەم، ئێکس کۆ دوو کەم دوو واتە ئێکس بە تەنێ دەمینێتەوە، چونکە کۆ دوو کەم دوو دەبیتە سفر، ئێکس کۆ دوو کۆ دوو ئێکس کۆ چار دەمینێتەوە ئێکس و ئێکس کۆ چوار. لێرە ئەوەی ڕاستی بی ناتوانم شیتەڵ کەم، بەڵام دەتوانم ئەگەر بمەوێ ئەو کەوانەیە بکرێتەوە. ئەو کەوانەیە دەکرێتەوە، کەوانەکە کوو دەکرێتەوە؟ ڕادەی یەکەم تواندوو، ڕادەی دووەمیش تواندوو. وەچی دەیکەمە تواندوو ئەو ژمارە دەردەچی نۆ جاران نۆ 81. ڕادەی ناوەندێ چی لێ دێ؟ ئەو دووە جاران ئەو ئێکسە جاران ئەو نۆیە یەکسان دەبی بە 18 ئێکس. لێرە لە ناوەندێ دەینووسم هەموویان کۆنە، چونکە ئێرە کۆیە. ئەوجە لەگەڵ ئەو 36ەی. 81 کە کۆی دەکەمەوە لەگەڵ 36 یەکسان دەبی بە 117. ئەوجە نازانم مەبەستیان چییە. ئەوەی ڕاستی بی لە وڵاتانی دی ناوی شیتەڵ نییە، ناوی ئاسانکردنە. پرسیارەکە ئەوهایە ئەو ڕادانە ئاسان بکە، گوایە ئەوە تۆزەک ئاسانترە لێرە، هەرچەندە وەش نییە. ئەوجە نازانم لێرە، بەڵام چونکە نووسیتیان شیتەڵ بکە ئەگەر کرا، ڕەنگە ڕەنگە وەڵامەکە ئەوها بیانەوێ وەڵامەکەمان ناکرێ شیتەڵی بکەین ئەوە چونکە لۆ ناکرێت چونکە ئێرە کۆیە شیتەڵەکان ئەو جۆرە ناکرێن ئەگەر کۆ هەبوو هەر بەخۆی شیتەڵ کرایە وەکو ئێرە نییە کەم بی ڕاستە ئەوە دووجای تەواوە ئەوەش دووجای تەواوە بەڵام چونکە کۆیە شیتەڵ ناکرێتەوە جارە چیتکە ئەوجە نازانم ئەوهایان دەوێ یان دەیانەوێ بنووسم ناتوانم شیتەڵ کەم. تکایە ئەگەر یەکێک بزانێت چیان دەوێ دەتوانێت لە کۆمێنت بنووسێت تا ئەمنیش تێبگەم بزانم مەبەستی شیتەڵ چییە لە لە خوێندنگەکان. لێرە زۆر زۆر بە ئاسانی شیتەڵ دەکرێ، دووجایەکی تەواو، دووجایەکی تەواو، کەم لە ناوەندێ زۆر زۆر ئاسانە، یەک لە ڕادەکان لێرە، هەمان لێرە، 16 دەبیتە چار جاران چار، یەکەک کۆ کەم یەکەکیش کۆ تەواو. ئەوجە پاشان ئاسانکاری دەکەم، ئێکس کەم یەک و کەم چار، ئێکس کەم پێنج، ئێکس کەم یەک و کۆ چار، ئێکس کۆ سێ. تەواو دەبی. ئەوە باسی لاپەڕە لاپەڕە پازدەی بوو وابزانم تەواو بووین لەو بەشانە و دێمە لێرە ئەو من ئەوە تا شیتەڵەکەشم کردیە نەمزانی بوو بەڵام کێشە نییە. دێمە کۆتایی ئەو وانەیە و هەتا وانەیەکی نوێ هەر بژین.